Şevistanım selamu aleyküm. Garayne ola tanı video çünü. Mün Ahmet'im le kanalı. Kürdüm gamer. Hoş Şevistanım. Le bir tane le videoya götüm. Event ma ne bitin? Ev siz ney? Her şeyden kısak ayım rasta. Balam event ma ne bitin? Balam baş şey az da şey ziyavaz. Bu aya 0.'de takıtı oya kudna. Legerim bin. Peş hepsini le videoya. Like, comment açı yok kutan zamkan. Başka bir videoya şuna bir nakan. وجه بکنم بازه انرتان ببخین ما که فورنایت بفرمی بخوی پوستی کردیا دریتن 0. گورتر و گورتر و نزی جیرتر دویتن و نزیگ دبتو لطاقینوی او رسمه که آده بینی لپیشتان فورنایت لینستگرامی خوی پوستی کردیا او رسمه ای 0. رنجی گوره بویت مورشی کامل کامل و او رسمه برای من هی ایونت یا ایجنجوی تمشه ایونتی دکاتن با دربینه که ایونت که فورنایت تاوی کردیا بکلی از او رسمه گرتی و بلایو کردی تو حالو دنگو باس و لو گرم کردنی ایونتا که خوش شویستانم چپتر یک تانه بیره سیزن اکس تا 0. او وچی برین تقیه و نه تقیه و بس همو ما پی پار پیونه و را چشاو لو خوی که لو خوی را چشاو سیزن اکس قپات بو شاشا رش بو حتا عفتا چی هرو ما زانی فورنایتید که ماب ما لو بدرز نکا تاو کیاری کنو ما زانی فورنایت تیک دادن بس کا چاپتر دو ما کا هاتینو ناگمی اپدیت استلو هات اپدیت ما کر دیتمان کا فورنایت بیت چاپتر دو لپاش سیزن اکسی کا سین نا کاش چن کلیپ اچ پیشان دای فورنایت کا پیشان دن چن نا ماپی ماپ اچ دیکا شتین نو مالو هاتیا سیلاو اشای نو مالو هاتیا و الاخیرش بو ایجن جوی که وقتی زلچ قاطر رباتی لبر نبو نایش ایجن جو نبو خوی فره دانا ماپی یک سر گمه که با نوعی دستی بکر اوکی او زلو سیزنش که دادیتن سیزن ششی و دادیتن لپاس دی سی که پینز روشت که مایا با نوعی دی کن یعنی ایونتا که من با نوعی دی بیتن اوکی با ویدیو دی بیتن و ویدیو یکا که دستی نا فورنایتی ویدیو چی 15 دقیقی من پیپشان دادن او زنا زنم اپدیتی دادن یا نه بس مادم ویدیو چی 15 دقیقی من پیپشان دادن اپدیت شلانی کم 5 گیگا ایمالو دیتن پاش ویدیو یکش تا 15 دقیقه تم شف لی مکه ده کین درباره ایونت کیا یکسر با ایجنت جوی فورنایت فریم اند داتا خواره نو پاسی دکینه نو اوا ما نو مود چی سولوی اوکی واجت ان رایمن بیتن امن لخصی خوم ستاست اكيدم اسکه فلی مکان باتمان دی تی دزانم باتمان شلوی دینن لوی لگدیسی عقدیان کردیا باتمان بنو اچ جوان ایونت کیف کن سمعت بیروکی منو هاي تمشاکن او ویدیو شتان لو پوز دکم لدا تو دکا ایونت کا هاتو او شتر رو دکا قسی من درم بخوای او فکرار خو ملیس کس کم نه ورگه کم سندم خوار تا اوکی باتمان دیتن باتمان بو ناس را کت سکو اشی باش و سلاحو شتی دگمن و سات شو تاکو زیره کان دروز دکات نو او شتان زوره برای من دیتن او گمی کله ویدیو کی ته مشاهده کین دیتن رگاچ دوینتو کا 0. راگری نه تختو یان چای دکاتو یان لبو ماو چی دورو دریش رای دگریتن حتا نه تختو اوکی لانش چا چی کاتو او رای منه و هاو ریانم برا خوش که کانم هیس نگران ما بن دربار اوی که ایونت ما لدست دستین اوکی سون که چی گوتم ایونت ما با ویدیو یا یعنی راستو خونی او چی ایونت کان دی کمان ایونت کان دی کمان راستو خوبو لناوی نبای لدست تو بو تا وزو زار ویدیو یا ویدیو کش 15 دقیقه لوی کردینه فلین فورنایت هر وقت تک بتانه مثلا لدوامینا لمکتبینا هر شتک تان هيا او پاشان لو خطان به سرعت ده تان تماشا کن بل لچن علا کشم لایف ده بین انشاءالله به هر نوع چی بو انشاءالله لبو تان کلیپ دکم با لایف ایش لبو تان دکم وشته اک خیره تان پیبریم گول لکن تان صرف کن برون سونن برون نو یاری مترسن لوی برین گولد مان لیکم دبتوه لگا سیزن شش گولد مان لی سفر دکنو اگر ایچه ها گولدی تی دان نیلن سکا فورنایت بخوتان زانشتی نوی دینیتن بس تاکید من لوی گولد صفر دبتوه لوی گولدی صرف کن سونن نو یاری اشیا تان همو اپگریتن لو گولد و لو موری اوکی و بروان پیب کن یحنی نازن امتسن بیمونتم لوشتی که باتمان دیتن 0. چیزه کاتو یعنی اگه تیم بگن درن تاو تو راستی چکا باتمان لفلی مکانشی با اصلی عو تک و تکنولوژی های چی زیره کانو دور مندانه لپیشه یعنی لپیش همو دنیا هیا
تێدەگەن لوێ ئەمن تەأکیدم باتمان بە چەکەکانی دێتن 0.ی چا دەکاتەوە یان ڕای دەگری هەتا ماوەی کورت نەتەختەوە هەتا ماوەی ڕای بگریتن نەتەختەوە درعە چلۆ دروستکاتنەوە بیلۆژۆری بستەوە نەگلۆ دەرەبێتەوە و لە کۆتاییدا ڤیدیۆکی شازم بۆ ئامادە کردوون کە لەم ڤیدیۆیدا بڵاوی دەکەمەوە ئینشاءاللا دەربارەی باتمان و 0.یا و هاتینە کۆتایی ڤیدیۆیەکە گەر دەتانەوێت بەردەوام بین لەم ڤیدیۆیانە و گەر دەتانەوێت پشتگیریمان بکەن گەر دەتانەوێت ئەومان دیبوونە لەبیرکەم کە لەم ڤیدیۆیەدا سەرفم کردووە لایکی ڤیدیۆیەکەی بکەن و کۆمێنتێکی وەک خۆتان زۆر بکەن و هەر ڕەخنەک پێشنیارەکتان هەیە لە کۆمێنت پێم بڕێن و گەر دەتانەوێت لەم ڤیدیۆیانە بەردەوام بن ڤیدیۆیەکەتان بەدرا لە کۆمێنتی ئاگادارم بکەنەوە و گەر دەتانەوێت بەردەوام ببن لەم ڤیدیۆ زانیارەکانم دووبارە ئاگادارم کردم لە کۆمێنتی تاوەکو زیاتر بەردەوام بم زیاتر هێزم بێتە بەری تاوەکو ڤیدیۆیانە بکەم و داواتانی دەکەم کە تا دەتوانن کۆمێنت زیادە بکەن لە ڤیدیۆیەکانم مەسەلەن ڕەقەم یەکی هەر بنووسن لە دوویەک ڕەقەم یەک ڕەقەم دوو ڕەقەم سێ دوایە لە ڕەقەم دەوە دیسان وەڕنەوە یەکی ئەوانەی ئێمەتان خۆش دەوێت ئەو کارەم لەگەر بکەن جێبگرن چ ڕوو دەداتن فۆرنایت ئەوە عەفو یوتوب ئەو ڤیدیۆیەم ئەگە پڕ ئەکتیڤ بیتن ڕادەچێشیتن دەبینیتن پڕ ئەکتیڤە دەچیت بەو کەسانەش پیشان دەداتن کە ئەمنیان سەبسکرایب نەکردیە بەم شێوەیەش چەنالەکەم گەورە دەبیتن ئەو جەگەورەبوونی چەنالەکەم لەدەستەنگوێ ئۆکەی ئەمنۆ زانیارانە لۆنگۆ دەکەم بەنگۆمان دیدە لۆ خەرچیم نەکردیە لۆ ئیتکەکە لە دەرۆی چەنالەکەن بەڵام ئەگەر لەوانش بیتن چەنالەکەی گەورە بکەین زۆر باشە زۆر خۆشتە دەبیتن بیەکەوە و هاتینە کۆتایی ڤیدیۆکە و تاکو ڤیدیۆیەکی دیکە هەمووتانم خۆش دەوێت وەسەلام عەلەیکوم خواتان لەگەڵ